exception. وەچ بینێی من درێژ شامپۆی شاهۆ گەیشتەوە کە زیاتر لە ساڵ و نیوێکە لە بازاڕا نەمابوو شەریکەیەکی تر خۆی دروستەکردین ئەمە ئەم فۆرمولەیە زیاتر بۆ کژی وشک و درێژ گونجاوە کە هەندێک مادەی نەرمکەریشی تیایە لەگەڵ برایتنی خۆشترە بۆ خانمان بەکارهێنانی بۆ پیاوانی شەرع هەماشت بۆ منداڵان بۆ هەموو تەمەنێک گونجاوە ئەمە ئەو وەجبەیە کە لە بازاڕا دابڕابوو ماوەی ساڵ و نیوێکە بە بۆنەی کۆرۆناوە ئەم شەریکەیە ساڵ و نیوێکە سەرەمان گرتووە ئێستا بۆمان دروستکرا و گەیشتەوە وڵات هیوادارم هەموو بەکارهێنەرانی سوودی تەواوی لێوەرگرن ببێت بە شیفا هەر کەس بۆ هەر مەبەستێک بەکاری بێت موفق بن هەموو لایەکدا سلاو جەماعەت با تۆزێک چاوەڕێکەین هەتاکو وردە وردە هەموو ئەوانی کە دەیانەوێ بێن سەردان بکەن لایڤەکە تۆزێک بەرز بێتەوە ڤیوەرەکانی بۆیکە بتوانین زانیاری تەواوێک دەربارەی شامپۆکە باز بکەین بەڕێزەکەم ئینشاءەڵا بە زووترین کات دەکەوێتە بازاڕەوە
ڕێزەکەم با تۆزێک لایڤەکە بەرز بێتەوە بیوەرەکانی هەمووی بێنە ناوی شاڵە دووبارە وەسفی شامپۆکە دەکەینەوە. ڕێزەکەم کواڵەتیەکەی هەردووکیان کواڵەتیان باشە و زۆریش کواڵەتێکی بەرزی ئەڵمانیا.